فرش. برزان خوشستان ومدبوان برز ماموسا عبد الرقيب يوسف برز سروكي انجمني بارز جاي سليماني برز قائم قاني قزايم البندي سليماني برز سروكي زانكو سليماني ياريد دراني سروكي زانكو سليماني راغرو سروك بشكاني زانكو دايك برلمانتار برزكان ماموستايانو مينا ميواناني برز خنتكاران يازيس سرجم دامو دزگا حزبی حکومی کان بخیر بین سسرو سرچاومان امرو دام زراوی کریمی علکا بهاو بشی بشی شو نواری زانکو سلیمانی یکمین دیداری زانستی بازور برئیس ما مصنع عبدالرقیب یوسف بو شو نوارو کلپور سازدکات جی آما جیل امرو دا چند دیداری کی زانستی برئیو دا چیتو شو نوار ناسانی کردستان بشانزتو جنوی چاب کراو لدوتو اکتیبی زانستی دیدارک دا شوێنەوار و کەلەپور میرات و ناسنامەی گەلەکەمانن توێژینەوەکانیان پێشکەش دەکەن وەتەن جان و سەر و ماڵم فیدای تۆ وەک جانی من کەوێ دەرد و بەڵای تۆ ئێستاش ساتێک وەستان بۆ جانی پاکی شەهیدان لەگەڵ مانشێتی ئێڕەقیب زۆر سوپاس بەفەرموون ئێستاش وتاری لیژنەی ئامادەکاری لەلایەن سەرۆکی لیژنەی ئامادەکار پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر دڵشاد زاماوە با بفەرمێت سەرۆکی ئەنجومەنی پارێزگای سلێمانی بەڕێز قایمقامی قەزای ناوەندی سلێمانی بەڕێزان سەرۆکی زانکۆ و یاریدەدەرەکانی سەرۆک بەش و ڕاگرە بەڕێزەکان ئەندام پەرلەمانە بەڕێزەکان بەڕێوەبەرانی شوێنەواری کوردستان و هەروەها کەلەپور دۆستان و شوێنەوارناسان کە سەیادی حوکمی و حزبەکان بەڕێزان ڕۆشن بیران و هاوڵاتیان و خوێندکاران بە خێراتنی هەموو لایەکتانەکەین ئازیزان ئێمە لە کوردەواریە زۆر جار جۆبیستی وتێگە بین کە زۆر کات کە کەسێکی کەسایەتیەکمان لە دەست چێ ئەڵێین ئێمە گەلێکی زیندووکوژین مردووپەرستین بەزی ئێمە ئەمڕۆوان نابین مامۆسای عزیز مامۆسا عەبدوڕەقیب یوسف لە لای شوێنەوارناسان و خەڵکی کوردستان بە شێوەیەکی گشتی خەبات و ماندووبوونی 63 ساڵەی دیارە و لەبەر چاوە ئێمە چوار ساڵەمەوە پێش لە بەشی شوێنەوار بڕیارمان کتێبێک بە یادی مامۆسا بنووسین بەڵام بە بۆنی کۆرۆنا و دواکەوتنیەوە ئەو توێژینەوەکان ئامادە بوون بەڵام دواکەوت هەتا حەوت مانگ لەمەوە پێش برای بەڕێزمان دکتۆر تەها ڕەسوڵ پەیوەندی پێوە کردم وتی با ڕێز لێنانێ بۆ مامۆستا بکەین منیش پێم وکا دکتۆر ئێمە ئەم کتێبەشمان هەیە بۆیە بڕیارمانە پێکەوە دیدارە زانستی و ڕێز لێنانەکە بکەین ئازیزان مامۆسا عەبدوڕەقیب یوسف ئێمە ناومان ناوە شێخی تەریقەتی پاراستنی کەلەپور و شوێنەواری کوردستان و دەستنووسەکانی چونکە 63 ساڵە بە شێوەیەکی نەبڕاوایی مامۆسا عەبدوڕەقیب یوسف هەم پێشمەرگە بوو و هەم خەباتی قەڵەمیش چەک و قەڵەمی پێکەوە گرێدا بۆیە مامۆسا عەبدوڕەقیب یوسف کاتێک کە دەستی پێکرد سەرەتا بە نووسینەوەی مێژوو لە ساڵی 1977 دەستی پێکرد بە تۆمارکردنی کەلەپور و پاراستنی شوێنەوارە کەلەپوریەکانی کوردستان هەر ئەو کات لە ساڵانی هەشتاکانە کە ئەم نیشتیمانە داگیر کرابوو هەمووی تاریکی بوو مامۆسا عەبدوڕەقیب یوسف بۆ کۆشکی سەرۆک کۆمار و سەدامی ئەنووسی کە دەست هەڵگرێ لە تێکدانی قەڵای هەولێر قەڵای کەرکووک تەنانەت دوای ئەنفال ئەو کاتەی کە لادیەکان هەمووی خاپوور کرابوون
پیشمرگ کان پرتوازه بوبن و خلقی کی آواری کن نیتوانی بو یعنی ل بقات شارکان و لانفار رزگاری بو ل اشکوت کان اما اسپای عراق بریاری ده اشکوت کان تقیانه تو مامص عبد الرقیب زور ببیارانه لو کاتا بخت جوانه کی نسراوی نوسی بو برپرسانی بغداد برپرسانی سربازی و کارگیری شونوار که تقدانی او شونوارانه پناگی مروفی دیرین و نین براستی او که اتا که هیوایگ نما بو همو دنیا همو امن اجتماعنا تاریکی دای پوشی ماموسا با قلم بیارکی او حولانه دا اما لبیر معناسی ماموسا عبدالرقیب یوسف که اتا که ویسرا سرا بسوتن سرا تک بدره امزاری خوصوتن دنی دا که تا اوی شرا بگره بو اما سرا که رمزی ام شعره و هر و ها رمزی راپری نکانی دش بر جمع اگل دوائی که کانه که استام ماوه به سربرزی ماموستا و حولکانی ماوه ماموستا هجده کتیبی چاب کردون و هر و ها شصوصه دزنوسی شی ماون همویان تایبتن به شونوار و کلپور و میجو دزنوسی کدوسان عزیزان املم یاد زنستی دا هر و ها ام رئیس لانه با ماموسا اکین لناوان دیکی اکادیمی و کوزانکوی دایک زانکوی سلیمانی او من بیر نسید که ام دیداره براسی نان دراو دیدار اگر نا کنفرانسی که زنستین و دولتیه امیلم دیداره در شانزه توی جینو منهن شنوار نسانی همو باشوری کردستان لگرمیان و بازاخو و بدینان با کرکوک و رواندوز و برادوست بجدارن تیجین و کانیج در باره شوانوار و کلپور و دزنوس و نوسی نمیخه کانن هموی تیجینوی بلاو نکراون و هر وحا تیمیشی پرتوگالی لگل برابراتی شوانواری سلیمانی تازتین دوزینوی خویان پیشکش بام کنفرانسه کرد و بجدارن که لدشتی بازیان دوزیوانه توا و هل لگل او تیمش دعوی جگی دسخوشیه بشکل تیمکه لگل هاوریانی برابراتی شوانوار و کلپوری سلیمانی دی به دی کردستان گراون بزنن تلرسازی پیش انفال و دوی انفال چون بوا چاپکتنی هم لگل خلقه کردو و هلکاری او تلرسازی هم کشاوتا اما از نشانه که زوز و گرنگه که پی منالله او کاتی ماموسا عبدالرقیب یوسف بطنی اخمی پرسینی کلپور و شنواری کردستانی بو احسان نک شنوار نسانی کردستان شنوار نسان لو سری دنیا آدین و حولدن تلرسازی کلپوری ام نشتیمانه دوکومنت کن عزیزان اما لم دیدار زنسی دا حولدن که توجینو کن با پیشکش با اوی برز بکن و هر وحا رز لینانی تایبتیش پیشکش با ماموسا بکن ماموسا عبدالرقیب اما نام نبو شیخی طریقتی کردهتی زوزر خوشحالین و آمده بونی اوی برز لشهر و شهرز کنی کردستان و سلمینه ری اویه که همو من لخمی پرستنی شنوار و کلپور و میجوی امن اجتماعنه داین و هر وحا من بشی شنوار و زنکو زوز و سپاسی دکتر تها رسول و در مزرعی کریم علاکب کن که سپانسر و هر وحا چپی کتبه کش که لدوتوی پیان سال لپرده به چپی که رنگ آرنگ چپ کراوه و امرو آمده اوش بخوی جگه دست خوشی و هر وحا سپاسی برای سروکی زنکو و راگری برای زو سروکاتی بش بکن که همو کات هاو کار بون بو اوی که ایما خدمت به شنوارکانی کردستان بکن بشی شنواری ایما هل نزیک امزان که او لسر قراغی رو باری سرچنار کشکیشی لولو بیکن من دوزی و تو کسی 1500 سالم و پیش و هر وحا نوسینی مخی من دوزی و تو و لوانه سیر بی اگر باز بکن ایما بریار من در روپیوی شنواری نوزان که بکن چند صدمت رگل پیش ام حالا و هم دیگلینه و پرچه امرازی بدین من دوزیه تو که تمنی زیاده لچوار هزار ساله و لطنیش کولی زیزمانیش هم دیگ پرچه و شنواری تر من دوزیه تو که 1500 ساله ما پیشه بای ام خاکه که شهرستانیه و هر وحا ایم امرو همو لیرین با رزگتن لو شهرستانی و کلتوره و هر وحا رزگلینان لما مسا عبدالرقیب یوسف که 63 ساله به بردوامی لخزمتی کلپور و شنوار خبه دکت سپاس زور سپاس با برایس پروفیسوری ایده در دکتور دشار زاموا با خندنوی اتارکی استاش اتاری دامزراوی کریمی علکا للاین برایس ما مستاش خوان صدیقا و باب فرمید آمده بانی برایس زور برایس سروکی زنکو اسلیمانی دکتور برایس کان
بارز قائم قامي ناوندي سليماني زور بارز مامسا عبد الرقيب يوسف زور بارز دكتور طه رسول خاوني دامزراوي كريمي علكا دكتور بارزكان خن كاران وقتابيان ميوان بارزكان بناوي دامزراوي كريمي علكا وبخيرات نتانكين بخير بين سرسر وسر شاومان ديار بارزتان زانن شوێنوار و کەلەپور یەکێکە لەو دوو ناسنامە زۆر گرنگانی کە هەموو گەل وڵاتێکی پێناسرێتەوە کە خۆشبەختانە ئێمەوە کورد پشکی شێرمان لەم بابەتە بەرکەوتووە. ئەگەر سەیری مێژوو بکەین حەقی خۆیەتی جێگەی خۆیەتی شانازی بەخۆمانەوە بکەین کە بەپێی هەموو ئەو بەڵگانەی لە ئەشکەوتەکانی ئێمە لە دۆزینەوەی پاشماوەی مرۆڤی سەرەتایی و ئاسەوارەکانی کشتوکاڵکردن لە گوند و دەشتاییەکانە سەلمێنەری ئەوەن کە ئێمە ڕۆڵمان هەبووە لە گواستنەوەی مرۆڤ لە دوای قۆناغی ڕاوشکارەوە بۆ نیشتەجێبوون لە گوند و شارەکان و گواستنەوەی مرۆڤ لە قۆناغی گۆشتخۆریەوە بۆ ڕووەخۆری و بۆ دانەوێڵەخۆری کە ئەمە بەڕاستی شانازیەکە حەق وایە بۆ ئێستا و بۆ داهاتوونەوەکانی ئێمە شانازی پێوە بکەن. هەر لەم ڕوانگەیەوە ئێمە لە پاش دروزمودمانەوە وەک دامەزراوی کەریمی علەکە هەوڵمان داوە لە ڕێگەی کەناڵی جۆراو جۆرەوە کار بکەین بۆ بەرز ڕاگرتنی ئەم شانازیانی ناو مێژی خۆمان. ئەڵبەتە کارەکانیشمان لەژێر ڕێنمایی زۆر بەڕێز دکتۆر تاها ڕەسوڵ خاوەنی دامەزراوی کەریمی علەکە و ناوەندی ڕۆشنبیری جەمال عیرفان و قوتابخانی مارگرێت. لە پاش دروستبوونمانەوە جگە لە کارە خێرخوازیەکانمان هەوڵمان داوە لە ڕێگەی دروستکردنی ناوەندی ڕۆشنبیری جەمال عیرفانەوە زیاد لە 800 کتێب کە هەزارها ناونیشان لەخۆوەگرێ چاپ و بڵاو بکەینەوە کە بەرهەمی نووسەرانی خۆمان و وەرگێڕان بووە بۆ ئەوەی هەموو بابەتە مێژووی و شوێنەوار و ئەدەب و هونەر و فەلسەفە و ڕۆشنبیری ئەوانەی چ لەسەر کورد نووسراون و ئەوانەی غەیرە کورد کە نووسیویانە هەمووی لە چوارچەوەی کتێبا تۆمار بکرێت و وەک مێژوو بخرێتە ناو کتێبخانەی کوردیەوە. جیالەوە هەوڵمان داوە لە پرۆژەی 100 هەزار کتێبە کە بۆ هەر قوتابخانەیەک 100 کتێب و کتێبخانەیە بکەینە دیاری لە پێناو ئاشناکردنی نەوەکانمان بە کتێب و دەستڕاگەیشتن بە سەرچاوەکانی ڕۆشنبیری و معریفە و زانیاری. جیالەمانە پرۆژەی پۆستەری ناودارانی کوردمان ڕاگەیاندووە کە بۆ هەر بەڕێزێک پۆستەرێکی هاوشێوەی ئەمەی کە بۆ مامۆسا عەبدوڕەقیب یوسفمان کردووە کە پرۆژەیەکە 100 بۆ 1000 کەسایەتی 1 ملیۆن دانەمان چاپ کردووە و بێ بەرامبەر ئەدرێتە ناوەندەکانی خوێندن کافتریا و کتێبخانە و دەستگا حکومیەکان و لە ڕێگەی ئەم پۆستەرەوە کە هەندێک زانیاری گرنگی تیایە لەسەر کەسایەتیەکە ئێمە هەوڵمان داوە پیاوە گەورەکانی خۆمان ژنە گەورەکانی خۆمان لە مێژووا لەبیر نەکەین وەکو سوپاس و ڕێز و پێزانینێک پێیان بڵێین سوپاس بۆ ئەو تەمەنەی کە بە یەکێک لە بوارەکان لە پێناو بەرەو پێشبردنی ئەم میلەتە ئابەخشیوتانە. جیالەمانە ئێمە خەڵاتی ڕێزلێنانمان و مەدالیای شەرەف وەکۆڕی چلەی ماتەمینیمان بۆ چەندین نووسەر و ئەدیب و تێکۆشەر و قارەمان و پیاوی گەورە و ژنی گەورەی ئەم وڵاتە کردووە و لە پشت چەندین کۆڕ و سیمینار و دیداری تایبەتی هاوشێوەی وەک ئەوەی ئەمڕۆ بووین و هەموو ئەمکارانەش بەڕاستی بۆ دەستخۆشی و پێزانین نین. ئەمانە ئەرکی ئەخلاقی و نیشتیمانی سەرشانی خۆمان و هەوڵەدەین لەو پێناوەدا چیمان پێ بکرێ بیکەین و کارکردنمان لەگەڵ زانکۆی سلێمانی لە ڕاستی ئەمە یەکەم کارمان نییە. ئێمە پێشتریش لەگەڵ کۆلێژی زمان کۆلێژی بنەڕەت و بەشی زانستە مرۆڤایەتیەکان لە دوای هاتنی شەپۆلی بوومەلەرزەکانی باکووری کوردستانەوە ئێمە کاری هاوبەشمان کردووە دەربارەی بوومەلەرزە و لە ڕۆژی جیهانی زمانی دایکی شادیسانەوە کارمان کردووە و لە تێڕوانینی ئێمە زانکۆی سلێمانی ناوەندێکی ئەکادیمی و زانستی زۆر گرنگی ئەم شارەیە و ئەستێرەیەکی گەشە بە ئاسمانی ئەم شارەوە بۆیە بە شانازیەوە لێرەوە ڕایەگەیەنین هەر کۆلێژ و بەش و لقێکی تری زانکۆی سلێمانی لە ئێستا و داهاتووە پێویستی بە هاوکاریەکانی ئێمە بێ وەک دامەزراوەی کەریمی علەکە بە شانازیەوە ئامادەین کاریان لەگەڵا بکەین لە پێناو بەرەو پێشبردنی بواری زانست لە شارەکەدا
و ام کاریم روشمان لراستیا دیسان و شانازی کی تری دامزراوی کریمی علکه یک ریز لا یکی لشوی نوار ناسو ماموستاو میجو نوسو نوسر دیارکانی خومان که ماموستا عبدالرقیب یوسفانین و شانازی و امرو پیلین ماموستا سپاس بو او خزمت بردوامو یک لدوائی یکو بیو چانانی که لبواری شوی نوارا کردو تا برزان یوادارین شودریش بن لگل من بمین نو تا کاتکانی پاشنی و روبوی بتوانین و برنامه ای که دند راوا بشوی که باش پیشکشتان که این دوباره سپاس بو لجنه آمادکاریم کارو به هیوام سودو چشه که زور ببین و زور بخیر بین و سپاس رو سپاس با ماموستا شاخوان صدیق با پیشکشکردنی و تارکی استاش و تاری برایس راگری کولیجی زانست مروفایت یکان برایس پروفیسور یالی ددار دکتور پاوی جمیل باب فرمه بناوی خوای بخشنده مهربان برزان خوشویستان بناوی راگراتی کولیجی زانستم روایت یکانوا بگرمی بخیرهاتین تاندکین شرفمندو خوشحالین با آماده بونی هر یک لبرپرسانی حکومی و حزبی برزتان گورتان کردین بخیرهاتینی سرجم میوان برزکان دکین سرسر و سرچاو من خوشحالین امرو بشی شوینواری کولیجی زانستم روایت یکان لزانکوی سلیمانی بهاو بشی دامزراوی کریم علکا دیداری زانستی یکمی برز ماموستا عبدالرقیب یوسف بو شوینوارو کلپور ساز دکن اوی جگی خوشحالی مانو گرنگی دیدارکیا امرو بتوانین لپای هولو من دوبونی 63 سال خباتی بردوام با پاراسنی کلپورو شوینوارو دزنوسی کردیو لپای 82 کتیبی دان راوی چابکراو دزنوسی ماموستای گورمان من دوبونی ببهایان برز بنرخینینو خوندکاران و نوکانی دهاتو مانی پی اشنابکین لرگی 16 توی جینوی چاب کراو لدو توی کتیبه کی زانستی دیدارک دا لجر نو نشانی شوی نوارو کلپور میراتو ناسنامی گلک مانن برزان آمان جو ستراتیجی کولیجی زانستم رو وعد یکان لیستادا پیگیاندینی خوندکارکانیتی بجوریک تنها لچوارچیوی خوندینی نوپول دا کردنا بیتوا بلکو ایما بیر لبنیاد نانی کساتی اندکینوا بشیوازیک بتوانین لدوای درچونیان لزانکو تاکی برهمهین بن خزمتی گلو مروفاتی بکن جگه شانازی معنی که لکولیجی زانستم مروفاتی کن دا لکوی هش بشی زانستی بیانیانو دو بشی زانستی ایواران لبوار جاوازکان دا کسانی پیشنگ من پیشکش با ولاتک من کردوا هر بویا امجور دیدارو چالاک زانستیانه برز ده نرخینینو ببش یکی زور گرنگی ده زانین لسربار کردنی پیگاندینی خوندکارکان من لکوتایی ده بپیویستی ده زانم دستخوشی لسروکی بشی شوینوار برایز پروفیسوری یارده در دکتر زریان حاجیو یک به یکی ماموستانی بشی شوینوار بکم که زور دلسوزانه و مندونه ناسانه کاریان کردوا با پیشخصنو با انجام گاندینی ام دیدار پربهایو جگه شانازی منن زور سپاس بو همو لایکتان همو لایکتان بخیر بین سرسر و سرچاو من ایستاش داوال برز سروکی زانکوی سلیمانی پروفیسور دکتر کوسار محمد که برزیان لحاتین یان بو زانکوی سلیمانی خوشحالم آماجه بو بکم که زانکو که من پرل چالاکی و پرل وزا سپاس یکین لیستایا بفرمی بو پیشکش کردنی و تارب نرخکی زور ممنونین فرمون به ناوی خواهی بخشنده و مهربان برای سروکی انجمنی پارزگای سلیمانی برای قایم قامی ناوندی سلیمانی زانست خوازان آمده بوانی برای امکاتتان باش زور بخیر بین با دیداری زانستی ماموسا عبدالرقیب یوسف برای زان کردستان او خاکا به پیت خاموشه که هر جاری به برچوی هی زانستی خاموشه دی خوی دیته و هر وقت دوزینوی پاشماوی مروی نیاندرتال اشکو دیشانه در اشکو تی بابخال سوران کمی جوکی با 30,000 سال پیش زاینده گرهتا و دوزینوی یکمین آورو گرماو لقلای لوگردان کناری نیوان سنوری چمچمالو پارزگای سلیمانی که بلگی شهرستانی بونی کرده هر وحا دوزینوی شنوال بسانسور
که به پیک نو پشکنینی تیم شنوار ناسجیانی کن لبیو مروف خیزانی پیکناو با کامل جیاوال اشکو تاتو دخواروا بشر کرنوی چندین بلگی دوکومنتی دی که شنوار ناسی در دکویر که کردستان نک تنها لان کی کرد بوا بلکو میجوی سرحالدانی مروفی لسر گوی زوی او جود کاتوا حال بل دوی سال 2002 او کارو هولانی حریمی کردستان بو کنو بشکرین لسر شنوارکان انجامی داوا وای کردوا با دیده که قلتر لحریمی کردستان بروان ریتو شنوارکانی حریمی کردستان ببیتا بشکل نخشی شنواری موزخانکانی جیهان لگل وجدا هشتا امیدی زانس خوازان لو گورتر و ناکری تنها لچوارچوی کنو بشکرین دا قطیس بکریت بلکو پیویست گرنجی زیاتر بم کرته بدریت کل هرچی اولی بروانی پراپر لگوهری نشتیمانی برزان بلچاو گرتنی ام گوهری کردستان پیویست بی لو بکریت و که چون لپال کرتی و برهنان دا شنوارو کل پوریش هاو شوی شوینا گشتو گزاری کن با باشتر کردن و بحث کردنی پیگی آبوری حریم ببیت جگروی که نو تو گاز سروشتی کن به هوشی و حولی دوزینوی هلی کار با گنجان و درچوانی زنگو کن و باشتر کردنی بجیوی جیانی هاولاتی هم بدرید حالبت با دیهنانی امش پیویست نوچه شنوارکانی کردستان بیوتا بشک لماستر پلانی حکومتو کاری شلگرانی لسر بکرید بجوره لنوچه شنوارکانو پاجماو کلپور و موزخانکان بکرید لانونده که گشتیاری و سرنجی گشتیارانی بیانی ناخویی براب کشتید بمش کرتی آبوری لحرم دابو بجنریتوا بوی لیره و گرنگ آماجه باب دین که بشوی شنوار ناسی لهر زنگوی که کردستان ببید لهر دور روی آبوری و میجویه و کاریگری لسر آیندی نتوه کمان دبید و بشک دبید لآسایشی نتوه کمان زنس خوازانی برس هر پیویز با میجوی کرده و که خواست و نمگو تارد آجختی لب کموا و پی او آمارانی لبردستن چل سردمی بعثو رجی مکانی پیش بعثو چل دوی راپرین و ببستی جیاواز هولی ویران کردنو شیواندنی ام شوانوارانی نوش کردستانی کن دراوا گورنتری آمان جی لم شواندنا ون کردنی میجوی کردو بلا ریادانی حقیقتی میجوی کردستان بوا که خواهنی چشارستانی تکی مزینی جیهانا بطایبتی که نیارانی کرد ویستویان لرگی ویران کردنی شوانوارکانی کردستانوا میجور چشارستانی تکی بسخنوا لکاته تا امرو به هوی لکولینو کنو بشکنی امشو نوارانی کردستانو دا کریت کوی او میج ورشا آوجو بکریت و با جیهان بسلمینه که نوچه کردستانه کن خواهنی چی شهرستانه تیهی گورن برزان وگ آماجان با کل کردستان چندی شنواری بناو بانکن هر وک سرای سلیمانی قلاو مناری هولیر پردی دلال زاخو اشکو دی شانه در پیکری نرامسیز لرامشی قرداغ اشکو تی قسخاپان و قلای کرکوکو چندین شنواری دیکی کردستان که به های دلسوزانی کرد و توان را و پارزگاریان لبکرید یکی لو پوسفور خمخور دلسوزانی کرد که لسالانی شستکان و خزمتی ام کرده گرنگی نشتیمانیه به نوسین و توجینو آگا درکرنوی کردوه برای اسم مامسا عبدالرقیب یوسفه که یکی لدیارتین شنوار ناسکانی کردستان جی خویتی وکسر و کاتی زنکوی سلمانی دست خوشی پیزانی خوما راستی برای زیام کین هیو اخوازین و جیگی امیدیش مانه که گش شنوار ناسکانی کردستان به همان خمی برای اسم مامسا عبدالرقیب یوسف بجنگونو هول با پاراستنو سلن نوسینوی میجوی کرد و کردستان بدن لکوتایی دا امدی داره که بنمایه که با والا کردین چندین درگای زانستی کاتی رابردو ما با کندکات و چندین زن راستی میجوی من با دردخات و دا بیت پیگه که به هیزی میجوی و دیاری کردین لطکی شهرستانیت یک بلرچاو گرتین ام توانه حتمی شو نوار ناسی دا توانه با دیده که قولتر لروی میجوی با مروویاتی بروان ریتو رچالکی مروویاتی لم رگه و بدوز ریتو لروی مدیعیش و کاریگری امشکو مندی با جیهان بگوازریت و که رنگ دواتر بیت بنمای بنی ایکی به هیسوی آبوری با کمالگا با یجی خویتی سپاسی همو اولیان و اکادیم و زانست خواست برای زانب کین که امدی دار زانستی ان ریخستو با تایبت دامزاوی کریمی علاکا که همیشه چالاکانه لپرسو دوزن توی زانستی کن دا بجدار و آماده جگی برزند خاندنه دوباره همو لایک با امدی داره بخیر بین زور سپاس تارکیان استاش اوتاری برس قایم قامی سلیمانی کاک آواد محمد برزیان باب فرمید بناوی خوای گوره خو من ببختور زن که امرو لخزمت ایوی برزا لیرین
و جای خویتی دستخوشی که زور لدام زراوی کریمی علکه و جنابی دکتر تهاو سروکاتی زنکوی سلیمانی و کولیجی زن استمروباتی کانو بشی شوانوال لزنکوی سلیمانی بکین که هم امدیداران رخص و هروها رزلینانیش با جنابی ماموسا عبدالرقیب یوسف که استال زندو و لجیان آیا امیدی تمندرژی با خوازی با امیدی اوی که اما بیت سرطایک با رزلینان لهمو او کسانی که خزمتیان کردو و تمنی که زوریان بخشی و با خزمت کردن با ملت که جنابی ماموسا خوی گنجینه که گوره و گنجینه که گورشی لکول ناو لماوی 63 سال تمانیا کم شون هی لکردوسانا نچوبیو کم شونی شونواری و کلپوری هی سردانی نکرده بید توشتی لسن ننوسی بید من هر با خوام که او کاد لشار باجر هم و کسرو که شاروانی چوارتا و که قایم قامی قضای ملبندی قایم قامی قضای شار باجر کم منگ ها با جنابی ماموسا تلفونم با نکاو سردانم نکاو بیک و سردانی همو او شوانانه نکن که شوانی شوانواری بون و ماموسا زورتین زانیاری ها بوا لسر او شوانانه و بردوام با دواداچونی زیادری شکردو سر رای او همو زانیاریانه که های بوا لسر او شوانانه دواتریش که حتم سلیمانی که قایم و قایم قضای ملبندی سلیمانی ل2019 با هوی خمخوری امو دلسوزی اموا دواوی که زخته که زوری لهمو لیک من کرد لیجنه اک من دروس کرد لناو شهر اسلیمانیه که اک اکل لیجنه هاو بشکانی قایم قامیت با بدواداتشون با کلپور لناو شهر اسلیمانیه راست اسلیمانی میجوی که زور زور کنی نیه دو سو سیو او نسال با شهر اک زور زور نیه بلام کامل تایبت مندیتی هی لشهر اسلیمانیه که پیویز با که همو لیک من حلویسته بکنی لباریانه و بتایبتی حوگر رکی کلپوری من هی لناو شهر اسلیمانیه بدا خواه ایلیم با هوی کم ترخمی حکمتو آسی و شیاری همو لیک منو نمان توانی و ام کلپورو نسیج شهرستانیه لم شهری خو من پاریزی لکات یکا که تو شهر بنیاد انید سرطا ابی لو دست پیب که که هی امی که هی وکو خوی هیلی تو و لپال امی شهری نو بنیاد انید بلان بداخوه لسلیمانی امن نکراوه یعنی استا ویرانکاری که زور لناو گرک کلپوریکانی ایمه هن لناو شهر سلیمانی بشه که زوری او خانو کلپوریانه که عناصری معماری زور زور جوانیان تیایه لناو چونو لجگیانا کراون با پارکو گراجی وستانی سیاره ایمه سرطا که دست من پی کرد یاسایک نبو با پال پشتی کدن لم ایشهیه ما خوشبختانه ل 2021 که لان پرلمانی کردوسانه ولو زور زور دعا کود یاسای جمعه 5 با پرستنی شوانوار و کلپور لحرمی کردوسانه درچو بلان بدا خوالیم او دو ساله او یاسای درچو تاو که ایسا لان وزارت شهروانیه و رنمایی پیدر نچو با جه بجه کدن یاسایک وردکاری و تفاصیلی جا بجا کدنی یاسا که تاوکو استا لان شاروانی و پیدر نچوا که اما ایشکی همو لایکمانی زحمت تر کردوا بویا هیوادارم لدیدارکی مسئله کلپور جای خوی بگره و اشارتی که زور زوری پی بدره چکا براسی اما اگر بین بس لرسناتی و میجوی ام شهرانه بکن ابی بیر لو کلپوره بکن کلم شهرانه هیا راست سال سلیمانی اگر رکی زور نوی دروز بو بینای زور جوانی بازرگانی و تیل همو امانه باخچه و پارکی زور زور جوان دروز بو بلام اکری امانه لشارکانی تری جیهانی شاهبن بلام جولکان جگل سلیمانی لشوی تر هیا صابون کران جگل سلیمانی لشوی تر هیا بوی ارکی همو لایکمانه پارزگاری لما بکن چکا اما میجو رسناتی امشاره من جاری که تر هیوای تمندرژی با جنابی ماموسا عبدالرقیب یوسفی خوازم و هیوادارم همو لایکمان
شان بیر نبر او کولا قرسی که با کولی جنابی ما مستاویه ایوش هستر برزو شاد و سرکوتو بنو زور سپاس زور سپاس بابا ریس آواد محمد قائم قامی قزای ملبند سلیمانی با پیششر دنیو تارکی نشتی من شرط کتوزی رید با ام دنیا ندم شرط تاماوم لشردی جان فدایی دلا ندم پیشکشکردنی کورت دوکومنتاریک درباره ژیان و کارەکانی مامۆستا عەبدوڕەقیب یوسف کە لەلایەندا مەزراوەی کەریمی عەلەکەوە بەسەر پەرشتی مامۆستا شاخەوان سدیق ئامادەکراوە پێشکەش دەکرێت لەگەڵمان بن زۆر سپاس بۆ دامەزراوەی کەریمی عەلەکە بۆ پێشکەشکردنی کورتە دوکومنتاریەکەیان ئێستاش وتاری بەڕێز پارێزگاری سلێمانی پرۆفیسۆر دکتۆر هەڤاڵ ئەبوبەکر بەڕێزیان با بفەرمێت بەڕێز سەرۆکی زانکۆی سلێمانی و ئامادەبووانی بەڕێز و مامۆستا و خۆشەویستمان مامۆستا عەبدوڕەقیب یوسف هەموو ئامادەبووانی بەڕێز پڕ بە دڵبەناوی پارێزگای سلێمانییەوە دەستخۆشی و پێزانین و سوپاسی خۆمان پێشکەش بە ئێوەی بەڕێز دەکەین بۆ ئەم دەستپێشخەریەی کردوتانە بۆ پێزانین و ڕێزلێنان و بەسەرکردنەوە و خوێندنەوەی ئەو هەموو هەوڵ و کۆش و هیممەت و کار و پرۆژە و کتێب و چالاکی و نووسین و باسانەی کنەکردن و گەڕان و پشکنینانەی کە مامۆستا عەبدوڕەقیب یوسف بە درێژایی تەمەنی پڕبەرەکەتی خۆی پێشکەشی ئێمە و مرۆڤایەتی کردووە نووسینەوەی ١٢ کتێب لەم بوارە هەستیارەیە کە باسی مێژووی کورد و شوێنەوار و شارستانیەت و زمان و کەلتور و فەرهەنگەکە کارێکی زۆر زۆر گەورەیە چونکە ئەمە بابەتێک نییە چۆنت ئەوێ لەسەری بڵێ و چۆنت ئەوێ ڕستەکان درێژکەیتەوە و چۆنت ئەوێ ئاوەڵناوەکان ڕیسکەیت و وەسف و سەنا و پیاهەڵدانەکان باس بکەی بەڵکو پێویستیان بە بەڵگەیە بە سەلماندنە بە دۆکۆمێنتە بە شایەتە شاید بۆ میلەتێک کە تەنانەت خۆشی باش نەیتوانیوە ڕابردووی خۆی پارێزێ خۆشی نەیتوانیوە باش کەرەستە و کەلوپەل و ئاسەوار و شوێنەکاری خۆی بپارێزێ چ جای ئەوەی دوژمنانی بە درێژایی هەزاران ساڵی ڕابردوو تا بە ئیستا ئاگا کردویانەتە تۆزی ناو با و تۆزی ناو دڕک بۆیە ئەو کارانەی کە بەڕێزیان کردوێتی لای ئێمەرجی بایەخ و پێزانینن ڕۆڵێکی گرنگی لە پاراستنی گەڕەکە کۆن و ماڵە کۆن و شوێن و شوێنەوارە کۆنەکانی سلێمانیە هەبووە کە بە هیمەتی پارێزگا و قایمقامەتی سلێمانی و هاوکاریکی کەمی شارەوانی سلێمانی و زۆرێک لە خۆشەویستەکانمان و کۆلیژی ئەندازیاری زانکۆی سلێمانی بە سوپاسەوە و ئەو خەڵکانەی کە لە کەرتی تایبەت و لە شوێنەکانی تر هاوکارمان بوون بۆ ئەوەی بەشێک لەوانە بە دۆکۆمێنت بکرێن بپارێزرێن نەخش و نیگار و تاق و هەیوان و ژوور و سەکۆ و ماڵەکان تەلارسازیەکەیان و نەخشەی تەلارسازیان هەڵگیرێتەوە و پارێزرێ و لە دووتوێی دوو کتێبە بە زمانی ئینگلیزی بە سوپاسەوە چاپیان کرد تەواوکەری ئەو کارانەی مامۆستا عەبدوڕەقیب یوسفە بێ بە هیمەتی بەڕێزی وەکو ئەوانە کە مۆزەخانەی سلێمانی ئیستا توانیوێتی لە ئاستی عێراق بگاتە پلەی یەکەم و بچێتە پێشەوەی ئەو مۆزەخانانی کە لە ناوچەکەی ئێمەیە هەن بە هیمەتی ئەوانە کە توانراوە بەڕێوەبەرایەتی شوێنەواری سلێمانی کاری گەورە بکە و ئەم بەشی شوێنەوارە لە کۆلیژی زانستە مرۆڤایەتیەکان لە زانکۆی سلێمانی بە هەوڵ و هیمەتی ئەم ئەکادیمی و زانست و توێژەرانی کە بەڕاستی جێی بایەخێکی گەورەن چێ پێزانینێکی گەورەی ئێمەن کارەکانیان کردووە من ئەمەوێ پڕ بەدڵ پیرۆزبایی لە بەڕێزیان بکەم وەفا و ئەمەکداری خۆمانیان بۆ دووپات بکەینەوە بتوانین خزمەتکارێکی بەردەستی ئەوان بین بۆ ئەوەی ڕابردووی وڵاتی خۆمان بە شێوەیەکی بێلایەنانی زانستیانە پارێزین دوور لە پیاهەڵدان و خۆبەشت زانین وەکو ئەوەی هەبووین خۆمان بناسین نەک وەکو ئەوەی حەزی لێ یەکەین یا حەزی پێ یەکەین یان ئەمانەوێت و دڵنیایەکەمەوە وەک هەمیشە خزمەتکاری ئەو ڕەوتوو ڕێبازە بین چونکە هەر میلەتێک ئاگای لە دوێنی خۆی نەبێ بە دڵنیاییەوە ئایندەی نابێ و لە ئەم ڕۆیا تووشی سەرگەردانیە بێ بۆیە ئەو دەستەکەم و منەوەرەی کە ماون ومێ دەکەم خوای گەورە تەمەنی ئێمەش بخاتە سەر تەمەنیان بۆ ئەوی بەرهەم و بەخشش و سێبەریان دەستکەوتەکانیان بۆ ئەم میلەتەی ئێمە و مرۆڤایەتی بەردەوام بێ کارکردن لەم بوارە تەنیا بۆ کورد نییە بۆ بەشەرە لەسەر ئەم گۆی زەویە بۆ ئەو کاری ئەوانی کەن بەڕاستی تەنیا کارێک نییە بۆ سلێمانی یا بۆ کورد یا بۆ کوردستانی بکەن بەڵکو بۆ سەرجە مرۆڤایەتیە بۆیە من ئەمەوێ پەیامی بەڕێز باڵێۆزی یابانیش بە بەڕێزیان بگێنم کە بەهۆی هاتن و سەردانی بەڕێزیانەوە من لە کاتی خۆیان داوای لێبوردن لە ئێوە کەم نەمتوانی ئامادە بم کە زۆر بایەخ بم بابەتانە ئەیە
امي سپاسی او انشتان پی راب گینم که ما بستی بو اما دبیت بهوی پابندی به برنامه کې و و نزانینی لویکه ام یاده امرولی ربم شویا کریتو بو ی بتوانین به یک و لسر اس شینه دولتی او کردو معنا تنیا به کوردینه مینه تو ولی بجیرین سرز معنا زندوکان دنیا و دلنیات انا کما پاریس گای استمانی همیشه قلغانه قبیله پشتانه و قلای قبیله پشتانه بو خدمت کردتان جاری کیتر شاد و سربرز و سرکوتوب زور سپاس بو پاریس گای استمانی پروفیسور دکتور حوال ابو بکر بو پیشکردنی و تارکی عزیزان هر وکو پیما را گندن دیدارکه لم کتبه دا چاب کراوه که 500 لاپاره و هر وحر اکو برایز که دکتر حوال جوتی پیویستم ناس نام و میرات به همو جی هم بگینیم بایی اما حول من ناو ناو نیشانکه و هر وحن ناو نیشانی سرزم توی جینوکانیش به زمان انگلیزی و عربی هبه بایی زانکو کریمی علکه و هر برایز که یه هم کتبه لهر شوین کتب خانه که جیان هبه خلق بزنه ناو راکه که چیه و همه دو بار سپاسی همو هاو کار برایزانه و کمو توی جرانه کردستان که هاتون و به توی جینوکان هم توی هم کتبه هم دالمان کردوه و بگو منی شما لبیر نتیه ما مصر شاه خوان صدیق که با ماهای حود مانگه لگل من لدزگاه کریمی علکه سرقالی آمده کرنی هم کتبه زور سپاس زور سپاس با ما مصر دشت استاش دستکین برای رسمی رزنان لما مصا عبدالرقیب یوسف بفرمون با پیشش کردنی خلاتی رزنان لما مصا عبدالرقیب یوسف برای رس پروفیسور دکتر کوسر محمد سروکی زانکوی سلیمانی با بفرمویت با پیشش کردنی رزنانی زانکوی سلیمانی با برای رس ما مصا عبدالرقیب یوسف زور سپاس با دکتر کوسر محمد سروکی زانکوی سلیمانی با پیشش کردنی خلاته کن استاش برایز ماموستا آشنا انور بفرمی با پیشش کردنی رزنانانی دامزراوی کریمی علکه با برایز ماموستا عبدالرقیب یوسف دکتر حوالش این که باید زور سپاس با برایس ماموستا آشنا انور با پیشش کردنی خلاته کهی استاش برایس پروفیسور دکتر حوال ابو بکر با بفرمید با پیشش کردنی رزنانی پرزگای سلیمانی با برایس ماموستا عبدالرقیب یوسف خیلی برواد ایسا انجومنی نیوت ام پیاوتی هیتی به دینا بیر روز پاس با دکتر اول استاش جمعانی قایم قام استاش برس قایم قامی قزای ملبندی سلیمانی کاک آوات محمد باب فرمی با پیش رنی خلاتکی شبکه گل با برس با مصطاع عبدالرقیب یوسف زور سپاس با قائم قامی قضای ملبندی سلیمانی با پیششونی خلاته کهی استاش برای سروکی انجومنی پرزگی سلیمانی برای زیان باب فرمون با پیششونی خلاته کهیم زور سپاس با برای سروکی انجومنی پرزگی سلیمانی استاش پروفیسور یاری ددر دکتر کوزاد محمد با بفرمید با پیشش کردنی رزنان با ما مستا برایس عبدالرقیب
رزنانی تایبەت شوێنەوارد. طبعاً ما رزنانی تایبەتی بەشی شوێنەوارە بە مامۆستا عەبدوڕەقیب. زۆر سپاس بۆ پێشکەشکردنی خەڵاتەکەیان. ئێستاش بەڕێز مامۆستا حوسێن حەمەغەریب با بفەرمێت بۆ پێشکەشکردنی رێزێنان بە بڕبەرەتی شوێنەری کەلەپوری سلێمانی بەڕێز مامۆستا عەبدوڕەقیب یوسف. زۆر سپاس بۆ بەڕێبەرایەتی شوێنەوار و کەلەپوری سلێمانی بۆ پێشکەشکردنی خەڵاتەکەیان. ئێستاش خەڵاتی بەشی شوێنەوار بۆ دامەزراوەی کەریمی عەلەکە داوا لە دکتۆر پاڤێکین خەڵاتەکە بفەرمێت بە سارا سەعید نوێنەری دامەزراوی کەریمی عەلەکە. زۆر سپاس بۆ مامۆستا عەبدوڕەقیب یوسف کە لەگەڵمان بوو بۆ پێشکەشکردنی خەڵاتەکان. زۆر سپاس بۆ دکتۆر پاڤێ کە لەگەڵمان بوو بە پێشکەشکردنی خەڵاتەکەی. کۆمەڵەی کەلەپوور و فۆلکلۆری کوردستان مامۆستا مەحموود مەردان با بفەرمێت بۆ پێشکەشکردنی خەڵات. زۆر سپاس بۆ کۆمەڵەی کەلەپوور و فۆلکلۆری کوردستان بۆ پێشکەشکردنی چەپکە گوڵی بە مامۆستا عەبدوڕەقیب یوسف. زۆر سپاس بۆ مامۆستا کە لەگەڵمان بوو. بەڕێزان دکتۆر تەها پەیامێکی هەبوو دامەزراوەی هەروەها خوێندنگەی مارگرێت کە ئەوان سەرپەرشتیەکەن یەکێک لە هۆڵەکانی خوێندن بە ناوی مامۆستا عەبدوڕەقیبەوە ناوەنێ و هەروەها پەیکەرێکشی بۆ دروستەکە لە شوێنێکی شایستەی شار. نیشتیمان سەرمەشقی بەرزی هیممەتە کۆماری تۆ مەرکەزی زانست و عیرفانە لا دێوشاری تۆ. زۆر سپاس بۆ هەموو لایەک ئەم دیمەنە جوانانە دەبنە مێژوویەکی پرشانازی بۆ هەمووان سەلمێنەری ئەو ڕاستیەن کە خەبات و هەوڵ و ماندووبوونەکانی 63 ساڵەی بەردەوامی مامۆستا عەبدوڕەقیب یوسف بەزایە ناچن. ئێستاش وتاری بەڕێز عەبدوڕەقیب یوسف خەباتکار و پێشمەرگەی پاراستنی شوێنەوار و کەلەپوور و دەستنووسی کوردستان با بفەرمێت بۆ پێشکەشکردنی وتارەکەیان. بە خێرهاتنی ئێوەی بەڕێزتان دەکەم. سوپاسم هەیە بۆ زانکۆی سلێمانی و بەشی شوێنەوار و دەستگای عەبدولکەریمی عەلەکە ئەو پیاوەی کە ئەو پەڕی سەخی بوو، ئەو پەڕی دڵسۆز بوو، وەزیری مالیە شێخ مەحموودی نەمر بوو. بەڵێ زۆر سوپاستان دەکەم کە زەحمەتتان کێشاوە بۆ هەلسەنگاندنی کارەکانی من لە ماوەی 63 ساڵدا کە لە شوباتی 1960 دەستم بە نووسین کرد. بەڵێ تا ئێستا ئیتر گەڕانەکانم لە بوتان تا دیارەکر تا موش و بدلیس و وان تا سەر حدودی ئێران و تا هەولێر و سلیمانی و مەهابادی ڕەنگین و شاری سنە و تا قەڵای هەمەدان جێگای ڕەسەدخانەی فەلەکی ئەستیاک یانی زوحاک لە تەنیشتی پەرستگەهی حەفت گەوهەرانی ئاسمان هەموو واجبەکی علمی زانستی نیشتیمانی منە واجبە پێویستی بە سوپاسکردنیش نییە. بەڵێ من توانیم لە ژیانی خۆمدا پتر لە 100,000 وێنە بگرم بە ڤیدیۆ و بە فۆتۆگراف لە پارچەکانی کوردستاندا و
17 مليون أوراقي وثائقي دائرة كان كوبكم لكاتي بعز دا ك 1404 يان 1504 فردة أوراقا أواجه شكر ما هو بلام أوراقي سياسي نبوة بل شنكا حكومتنا دهيلان سامبيكي أو شنانا من توانية بطاقي تنيا أما كوبكم بل إتر چند بابتك من تواني بخمنا وروشن بيري كردي كروشن بيري كردي تسك بو حقيقة لصدا هشته و پنج ديتوانم بلم هر أدبيات بوا روشن بيري كردي بل من موضوع هنري تلارسازي كردي پاراسنه گرکه کونکان خانو کلپوریکان خانو نقشدارکان من خسته نو کلپوری کردی دا بو یکم جار لتاریخ کردستان چونکه اگر بگری لهمی روزنامه و جریده کان کردستان لتالیفات علمای کردستان لپیش من کس باسه ام موضوعه نکردوا ایتر من اوام هینا خسته نو روشنبیری کردی دا و هر وها موضوعی وسائق وسائق همو که زانه وسیقه چیه چوندیه بلام اگر همو جریده و مجلات کردی بخوینی تالیفات علماء کرد بخوینی کسیان باسی اول نکردوا که دبی کرد اوراق وسائق خوی کوبکا بپارزه ارشیفی هبه کس امی نگوتوا او بابتجی من هینا قصد مناو روشن بیری کردی بو اوی روشن بیری کردی پی فراوان ببه لگل موضوعی مثلا فلکیات آثار فلکی لکردستان که نقشه گنبد آسمانم دید لسقف اشکوتی پرزگاه اناهیتا سال 1129 پیش میلاد که یک لوانه نجم استر قطبی بو استر قطبی او کاته ی حتی زمان فراعنه بو او استنما و با هوی سوران ارز و نجم قطبی است لکل کی هاتوتا بو و قبل الکلب الصغیر بله او دلین فراعنه اهرام مکان با اتجاه او استر درست کردوا اوشم دید او اثر فلکی یه بله نجم قطبی لگل چندی پر شتی دیکه یه فلکی یه علمای کرد وکش حسن گلزرده که اوجی خریطه گمزی آسمانی درست کردوه لگل چلو حوت هساره وک اوانه پیش میلاد که اوانش چلو حوت هساره بوند که من دوزیم و لگل شتی دیکه لشاخکان کردستان اشارات فلکی دانیون بو زانبونی وقت و ججن و کارکان دیکه خویان اوش بابته که یمن بو بابته که سرکی شوینوار بوا بله اوه هیچم داخلی نو سایت خوب نکردوا لترسی قاچاخچیان چنکه قاچاخچیکان وکو گرگن چون گرگ دائما لگل مرد چه بو زوزان و کوستان و ده یا لگل شوانده چه قاچاخچی جی لگل شنوارکان دین و درون و تعقیب یا نکن اگر شتیکیان دوزی بو اوی روژی دوان بچن ویران بکن لولات ایما نهات و تپاراستن شنوارو کلپوری شارستانی کردستان لبر اوه داواد کم لشنوار ناسان کرد وقت شنوارک دوزن تلفزیونکان مبنا سری پیشان یان مدن و باسی مکن جهد یان اویه لسجلاتی موزخانه دایه بیدیتن بودوار روش لچکاتی دهات دوزین چه مدیر آثار که بو موظفکانی که بو بله و جماعت آثار خویان نبنا مساعد بو شن بو قاچاقچیان که لمسی دو ساله دا زور لشنوارکانی کردستان لکلپوری شارستانی کردستان هات انفال کردن براستی
من سپاسی کاگاوات دکم من وقت قطابیه که خوم دزانم قای مقام سلیمانی بله که حقیقتا جهده که زوری دلسوزه حز دکر خشته که کن بمینه بو سلیمانی بله من زور سپاسی دکم او وقت قطابیه خومه چونکه وقت کل شاروانی چارتا بو مراجعه من دکرد و بله بداخوه زور لگره که کونکان هات نویران کردن نمان بله ایتر اما موضوع اکی سرکی خون بو 4000 لاپرم لو باره و دیان هزار وینه لو باره گره که کونکان و خانو کلپور یکان من نه ایخست من او سایت خون بله ای وک شوی نوارکانیشم نخست و تنو سایت خوم سایت کم بقدر 221 بر یک تیبی 500 صحیفهی معلوماتی تیدایه هن هیچ کتابی که چاپ کراو و کتاب و مقاله که چاپ کراوی خلق تیدان نیا همو معلوماتی نویا تنیا مقدار که زور دیوان شعر شاعران و دسنوس علماء کرتی دهای اول غیری منیش هیا بله اگر او لی حذف بکن هموی اوشتانه بیا چاپ کرن به و کتابی 500 لاپرهی 255 تألیفاتم دبه اگر بیا چاپ کردن بله ایتر چند موضوع که دیگه جیلی کتابه کم در بانگوازک بروناک بیرانی کرد که یکم کتابی منه اگر شی دوله دوستی که حکومت عراق نهیلا بلاو ببو کرده هویر و کرده کاغذی سپی لمعملی ورق لبصره بلام او باشترین کتابی منه چنکه اول جا موضوعی بلگنامه من تیدانوسی موضوع هنری تلارسازی من هنایا پیش لگل چندین بیرو بیری نوی بیرو که نوی من خسته نو روشم بیری کردی دا ایتر سپاسم های بو هموتان بو ام زحمت ایوه کشاوه زور سپاستان دکم و زور سپاس من حتی با دفاع امکریه کلپوری بلگنامه عراق من رخنم لدیوان رئاسه جمهوری گرد و من شکایتم لدیوان رئاسه جمهوری گرد لای لجنه علیای وسائق لوزارت داخلی لوزارت کار محلی داخلی ایتر ناوکی نای بیرا من باش و هر حال مرکزی وسائقی که ریگه دابو بو معمل ورق لبصره مقاولی بگرو اوراق دوائره کان همو ببا بو معمل بصره بکه هفیر و بکه کاغذ سپی من توانی شکایت لدیوان رئاسه جمهوری بکه او وسائقانه جی من ناردم بو دکتور دلشاد بله للا یانا او وسائقانه معنا دفاعم لوسائقه همو عراقی کردوه نگه یه کردستان ایتر زور شتم دوزی پیویسناکه بلیم جماعت باسی کردن پیویسناکه زور سپاسی همو تاندکم بو امر رزلینانم بو هلسنگاندنی کارکانم سپاس زور سپاس زور سپاس طبيعي با ام كلمه جبل من زور بجسارته و ايش كردو ما مليخون بردو تبر فتي اعدام وقت دجي مشروع صدام وسلام كروجي يادي دوهم حلب جهه تسر قلاي كركوك قلت ام خانوانا بروخين تعويزي بدنا بخلك من زاني امر كرد كقلاي كركوكي ويران بك 11 لاپر نوسی بو مدیری عام آثار بغدا نویران تدخل بکن نوسین گود هناک خطة و توجیهات للحفظ یعنی توجیهات رئیس کس ناتوان تدخل بکن من شکایتم لمشروع علی حسن مجیدی کرد که حلب جی تازه بو سی گرد اثری دکو تناو همی ویران دکر من توانی دو گردونی وی که رزگار بکم
شكايات ملكر تعويض غرامج لمشروع كي ورجر وهروها وقت فاش انفال زبايا عراق ويست اشكوتكم بتقينا حتى بشمرك خوتي دا حشار ندا من شكايات لجيش عراقي كش لمديرية آثار عامة كدكتور مؤيد تشجيري من بو بلا زور تشجيري من بو شكايات مليانكل اواجي خريب توشي مشكلة كي زور قورب بم لسر اوا كشكاتم لسفايا عراقر مام جلال قوت اما بيدا بمن اما يتنوسي ودربار جيش عراق اما نهينيه كي قوري جيش عراق اشكراكر دبما اوروبا هموي بلاو دكم قوت من ناتوانم نويرم شنك سفايا عراق استل نو سليمانية ديتوان بيا مكتبه كم بصوتين من حزب نيمة طالما بترسي من ندايا بي بل ايتر ام جسارتانش من كردوا اگر صدام غزبي قرتبا من اعدام كربوا يا چم دي كرت بلا ایتر من توانیم صدام پشیمان بکم که خلق دلن سیره صدام تو جال بریاره که خوی پشیمان نبوه من توانیم پشیمان بکم و بیم مقاول در بدر بکم سپاسی دیکم از بو خباتکار و پشمرگی ترسنی شونوار و کلفورو دزنوسی کردستان بو پشش کردنی و تارکی